لەگەڵ بەڕێز ئارام حەساری بازرگانە لە کەرکووکەوە ڕاستەوخۆ لە ستۆجەکەی کوردستان 24 لە کەرکووک لەگەڵمانە کاگارم زۆر سپاس بۆ ئامادەبوونت بە دیاریکراوی دەتوانی پێم بڵێ کێشەی ئێوە چییە؟ زۆر سپاس بۆ ئێوە، زۆر سپاس ئەوەی کە دەنگمانە گەیەنن. بەڕاستی ئێمە کێشەکانمان لەوەیە کە ئەو بارانەی ئەیهێنین بۆ نمونە لە سنووری تورکیاوە نایڵن لەم سنوورەی دارەمان تێپەڕێت بێتە داخل کەرکووک بێت. ئەیتر ئەمەش داوای بەڕاستی بەرتیلەکەن ڕەشوە هەر بابەتێکگەی هێنی کە ڕەشوە نەدەی دڵنیا بە داخل نابێ. ئەرخەز ئەم بابەتە لە ڕۆژی شەمەی ڕابردووەوە دەستی پێکردووە لەوەی کە بڵێن زۆر تند کراوەتەوە تا دوو ڕۆژی پێش ئێستا ڕێگەیان نادا تا بەرتیلش لە بابەتی ئێمە بە بەرتیلش ڕێگەیان نادا داخل بن. دوسێ ڕۆژی تا ڕێگادەن، بەڵام ئێستەش داوای پارەیەکی زۆر. بابەتی ئێمە دیکۆرات و مەفروشاتە، فەرش و دیکۆراتە. ئەوان لەسەر هەموو شتێک داوای بەرتیلەکەن؟ ئەم بابەتانە لە هەموو شتێک، یعنی لە هەموو بابەتێک بەرتیلە. ئەمەم واقع و کەسش ناتوانێت هاشای لێ بکات، یعنی خۆیان بیانەوێ دەستگای نەزاهە بێ بەڵگە کۆ بکاتەوە. بەڵگە زۆرە، ئەتوانێت زۆر بە ئاسانی لەوێ بەڵگە کۆ بکاتەوە. بۆ نمونە چی دەڵێن بەرەکادارە؟ مێژوویەکی کۆنی هەیە. بۆ نمونە تۆ با من یەک نمونەت پێ، هاوڕێیەکم هەیە بێ ئەوەی ئیتفاقی بکا باری هێناوە حەوت ڕۆژە بارەکەی گیراوە، ناردوانەتەوە بۆ گومرگ. لە گومرگی کەرکووکش گومرگی ناکەن، دەبێ بڕاتەوە گومرگی مووسڵ. حەوت ڕۆژە تا ئێستا کەس هەر پرسیاری ڕێی سەرڕی لێ ناکات، تا ئێستا بارەکەی هەر لێرە لە کەرکووکە. باشە، یعنی ئەمە بابەتی مۆسمی فەرشە. مۆسمی فەرش ئێمە خۆمان نەزانین 15 بۆ 20 ڕۆژ بۆ مانگێکە بمێنێتەوە دوای ئەو بابەتە، تۆ تۆشی زەرەرمەندیەکی زۆرە بێ. بۆ هەر باشە نەك لەو بابەتە لە دەیەها بابەتی کە لە پێشترا 500 دۆلار بوو، ئێستاکانە بۆتە 1000 دۆلار. بۆ هەر بارهەڵگرێک داوای 1000 دۆلارتان لێ دەکەن؟ بۆ هەر بەڵێ 1000 دۆلار. بە 1000 دۆلار، یعنی زار وایە بە دوو ڕۆژش ئەوەستی ئەوە ئیتفاقی بۆ لەژێر چ ناوێک لێتان وەردەگرن کاگارم؟ یعنی ئەڵێن ئەمە چییە؟ گومرگە؟ سەرانەیە؟ لەژێر ناوی عبور. باشە، ئێوە کە داخلی هەرێمی کوردستان دەبن ئێوە گومرگ نادەن؟ بەڵێ، ئێمە ئەگەر کاک مەحموود ئێستا لە راپۆرتەکەی جوملێ بۆ باسی شتێکی کرد، ئێمە ئەگەر ئەو گومرگ ئەو مەنەفێسە با پشان بدەین بەڕاستی کە لە هەرێم گومرگمان کردووە لە زاخۆ یاخود لە حاجی عومەران یاخود لە هەر مەرزێکی هەرێم، ئەمە ئیشەکەمان لێ قورسترە کاتەوە دووبارە دەبێ ببینەوە بۆ مەرزی بۆ مووسڵ لەوێ گومرگی بکەین. بەڵام ئەگەر بڵین لەناو هەولێرا کڕیمانە یاخود لە دهۆک یا لە سلێمانی یا لە کەلار، ئەمە تۆزی ئاسانکاری تر ئەتوانن ڕێگەمان پێ بدەن بهێننە ژوورەوە. باشە، ئەجینا وەل باقی من دڵنیاتەکەمەوە ئەمە بۆ 5 مانگە چێ، 6 مانگە چێ. من جارێکی کەش لەم تەلەڤیزۆنەی بەڕێستانە وتوومە هیچ بارێک بەبێ پارەدان بەبێ تەنسیقات لەو لە دارەمان یاخود لە سلێمانی تێپەڕ ناکات. ڕۆژانە بارمان بۆ دێ ئیلا دەبێ پارە بدەین. ئێمە بارەکانمان هێننە ناو کەرکووک، لە کەرکووکەوە تەوزیعەکەین بەرەو شارەکانی عێراق یاخود فرۆشیەکەین لە ناو کەرکووکە. باشە، و ئێمە ئێستا تووشی یعنی شتێکی کەش بووینە، یعنی بەڕاستی با پێ لێ نەشارمەوە. ئێمە ئێستا لە هەر مەترێ فەرش 500 دینارمان خستۆتە سەری، کەواتە شتمەکەکان گران بوو. هەمووی لەسەر شانی هاوڵاتی دەرەچێ و ئای حەتمەن تێخۆ من ئەگەر لەوێنانە پاری زیادم لێوەر بگرێ لە سەیتەرەکە منش دەبێ بیخەمە سەر بارەکە و بۆی زەرەرمان نەبم. ئەمە بازاری ئێوەی کس کردووە؟ لە خەڵکی وەربگرمەوە. بەڕاستی من ناڵێم کەسی کردووە، بەڵام زەرەری لە هاوڵاتی داوە، تووشی سەرێشەمانی کردووە. هەندێ جار ئێمە هەنێ بابەتمان پێویستە ناتوانین بهێنین لە هەولێر بە ئاسانی بەردەستمانەکەوێ. من لێت ناشارمەوە لە شەمەی ڕابردووە بارم لە هەولێر کڕیوە تا ئێستا نەمتوانیوە بهێنم، تا ئێستا نەمتوانم. لەبەرەوەی ئەگەر بیێنم بۆ نمونە نزیکی مەتری 750 دینار کەوێتە سەری هەر بە هەر مشتریەک بڵێ 750 دینار هاتۆستە سەری، بەڕاستی ئامادە نییە لێت بکڕێ. باشە، ئەو بارانەی کە هەیە ئێستا لە ناوخۆی کەرکووکە هەر بارە کۆنەکانن، یعنی ئەوەی هیپی پێشی 15 ڕۆژ پێش ئێستا، ئەگەر نا لە شەمەی ڕابردووەوە ئیشەکان زۆر زۆر لێمان قورس کراوەتەوە. و من لێرەوە داواکارم لە پارێزگاری کەرکووک، و من ئەمە یەک تاریخێک باس کەم
كمن لا راجان نكان كاشا بيشتر باسم كرده بله. لگال دست بکار بونی برز پارسگاری کرکوک ام سیترانه زور توند کرن لروی بازرگانی و لروی بابتی دیکه و نا آسان کاری کرا من دست خوشی لپارسگارکم که بونمونه گرازیکی حل گرد بلاموار ایمه چیشی بار حل گرکن چیش رئیسیکی گرازیکی نبو بله. چیشی ایمه ام پارور گرتن و ام خواهور گرتن نبو دنگی خوصان گندو تا پارسگاری کرکوک تأثیری لیمه ناکا نا نه نه ام بلام پارسگاری کرکو خوله ناو خلقه های پارسگاری نیه با نمونه پارسگاری خلق لناو کرکو که خلقش بردوام پیوندی لگلی هایه اگدار ام بابته او سرکردائیتی یه چی تیش اگدار ام بابته اما بر راست و درست پید بلامی لبروی یعنی پسان و اوان کم ترخمن تیگی ای اگر کم ترخمی نبینه نبیتیه بر راستی یعنی تو پارسگاری ده صلاتی اود نیه سيطره كنترول بكي يعني اما بابتي اكا پيواندي بجياني خلقوه پارزگار اگر بونمونا من جمله بو لراپورتي چاوتي اما ايشي حكمته بلام تو پارزگاري برپرسي لجياني ام خلقه ام خلقه پندنگي داو بتو تو نوينراتي ام خلقه اكي دبه ببدمي ام خلقه و براستي براستي لناشار موازار معنه يعني بطاقت بوينه بدس ام سيطره تانوه و ما لیات واز لیش کار کنم من ایش کنم من همی بود حرام براسی تو که خواهد دا تو رزق کد حرام بی این اتصالش نی دی نتوانی ایش بکی براسی دم شاره یعنی هم سیتر اتان تو یعنی خلق بیزار بو خلق نه حقی نیه ملاقات بزیدی لیر و تولات کنم دعو کاری تن چیست نه حقی نیه یعنی سری خوی حالا گریت والا دعو کاری آسان کاری من بود که لوس سیتر اتانه یعنی او گمرگل بلاش و حلاش تو گمرگی که دعو دوباره لیر گمرگی که بود پرندنی ایوی لکو گوکو بازرگانان و تایبت و کرد ازانی خوشک کم ام هنگاوا من بدر لکاری بازرگانی با ایشی رایش کاری بازرگانی شکم بله. اما او بلین تناقض سیاسی که لبینی هریم و بغدا و ایرانه هیا ام سیطری داره من هر سودی تنها با بغدا و با هریم بلین سودی تنها بس با بغانی با ایران شا یعنی من تا اگر تا در روشی که 15 روشی که اگر هر بزانم وضع و ایتر بان بار دبی با ایران بینم با ایران بینم بیبم لحله و داخلی کمیان لمرزایکان حکمت عراق و داخلی کم بله. او وقت حکمت ایران لی مستفیده بینم زور سپاس کنم یعنی بله. اما بابتی که بابتی سیاسی ایمه خلقی بازه که یه دیم بله بهی وین که پیامکتان گشته به برس آرام حساری بازرگان لکرکوک لگل من بوی دست خوش زور سپاس بوی و دستان خوش به دستان خوش به